پاشان ئەفەرمێ ولا تبرجن تبرج الجاهلیة الاولی، وە نەکەن تەبەڕوج بکەن هەر وەکو چۆن ئەهلی جاهلیەت، مەبەستی کافرانە پێش هاتنی ئیسلام، یەعنی مەگەڕێنەوە دواوە، ئێوە بەرەو پێشەوە بڕۆن، مەچنەوە سەر ڕێبازی کافر و موشریکەکان کە لە پێش ئیسلاما لەسەری بوون، جاهلیەتی ئولا کە پیسترین جاهلیەت بوو، هیچ دینێکیان تیا نەبوو، هیچ ڕەوشتێکیان تیا نەبوو، یەعنی مەگەڕێنەوە بۆ بێ دینی و بەد ڕەوشتی، بەچی؟ بەوەی تەبەڕوج مەکەن. ئیمامی موجاهید دەفەرمێ، کانت المرأة اذا خرجت مشت بین الرجال بدون استحیاء منهم، ئەفەرمێ ئەم ئایەتە بۆ ئافرەتانە دابەزی کە ئەچوونە دەرەوە لە ماڵەکانیان و بەناو پیاوانە ئەڕۆشتن شەرمیان لە پیاوان ناکرد. یعنی چی شەرمیان لە پیاوان ناکرد؟ یعنی هەموو جوانیەکی خۆیانیان بۆ دەرەخستن. ئیمامی قەتادە ئەفەرمێ خرجت من بيتها تبخترت وتكبرت، ئەفەرمێ کە ئەچوویە دەرەوە ئافرەتە بە تەکەبورەوە ڕۆی، تەبەختوری ئەکرد یەعنی لەنجەولاری ئەکرد، نازو مەکری ئەکرد بەسەر خەڵکا. ئیمامی مەکحول ئەفەرمێ، مقاتل ئەفەرمێ عەفوەن، ئەفەرمێ كانت اذا القت الخمار علی راسها لم تشدها، فەرمی کە لەچکی ئەدا بەسەریا لەچکەکەی تون نەئەکرد جوان گەردنی پێ نەئەشاردەوە، فتظهر عنقها وقلائدها وقرضها، ئەفەرمێ لەو کاتەیا کە لەچکەکەی بە شلی ئەیا بە ملیا بەسەریا گەردنی دەرەکەو گوارەکانی دەرەکەو و ملوانکەکانی دەرەکەو. ئەمە تەبەڕوجی جاهیلیەی ئولایە بە کەلامی اللە. ئەو ئەفراتەی ئافرەتەی ئاوا ئەچێتە دەرەوە ڕاستەوخۆ ئەو ئایەتەی شکاندووە دوو جار، جارێک قەرار و ئیستیقرار و ویقاری ماڵەکەی قبوڵ نەکردووە، جارێکیش تەبەڕوجی جاهیلیەی کردووە، یەعنی وەکو ئافرەتەکانی ئەبو لەهەب و ئەبو جەهل و ئەوان هەڵساوە و دانیشتووە، ئەمەشی لا ثەقافەتە، ئەمەی لا پێشکەوتنە، ئیتر ئەمە. ئەوپەڕی شکاندنی فەرمانی اللە یە لەو ئایەتەیە کەلامی من نیە ڕەتی کەیتەوە باشە ئایەتی اللە یە جل جلاله قسەی منە بڕۆ ڕەتی کەرەوە کێشەمان نیە بەس ئایەتی اللە یە تۆ قەناعەتت بە کەلامی اللە نیە نەک قسەی مامۆستا هەڵۆ یا قسەی مامۆسایەکی تر ئەمە کەلامی اللە یە.